سڵاوێک پڕ لە ئارامی لەم بەیانیە جوانەیە پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست بێت. هەمیشە هیوامان ئەوە بووە تەندروستیتان باش بێت، دڵتان ئاسوودە بێت و کێشە و گرفتی ژیان کە بێگومان بەشێکی دانەبڕاوی ژیانی مرۆڤە وای نەکردبێت چۆک دابن و وای نەکردبێت بێ هیوای کردبێتن. ئەمڕۆش لەگەڵتانین، هەمیشە هیوامان ئەوە بووە کە دڵتان پڕی بووبێت لە ئارامی و لەم ڕۆژە بە تایبەت هیوامان ئەوەیە پڕ بێت لە خۆشەویستی چونکە ئەمڕۆی تر ڕۆژی خۆشەویستیە پیرۆزباییەکەین لە سەرجەم تاکەکان لەبەر کە خۆی ڕاستە ڕۆژەکە ڕۆژێکە تایبەتە بە خۆشەویستەکان بەڵام تۆ خۆشەویستی لە هەر تەمەنێکابی لە هەر ڕەگەزێکابی بۆ هەر کەسێکت هەبێ هەر جوانە ژیان جوانتر ئەکا کامۆش قسەیەکی جوانی هەیە سەرکۆ ئەڵێ خۆشەویستی بۆ کەسێک خۆشەویستە ڕاستەقینەکە ئەوەیە کە تۆ بڕیار بی هەتاکو پیری لەگەڵی بی بەڕاستی ئەمە مانا جوانەکەیەتی ئەوەی کە هەنێ کەس لە قۆناغێکا بەیەکەون و لەبەر هەندێک هۆکار دوایەوە ساردبوونەوە لانەیە هەر ناوێکی تری هەبێ بەڵام خۆشەویستیەکە نییە. ڕاستە. هیوادارین کە ئەمڕۆ ببێتە ڕۆژێکی جوان بۆ کەسانێک کە یەکتریان خۆشەوێت و بتوانن گوڵی خۆشەویستی بەن بە یەکتر چکە بەڕاستی ئەم شەو منیش بینیم لە زۆر شوێن و بە ئوتومبێلەکەمە ڕۆشتمە دوکانانەی کە گوڵ فرۆشن گوڵە فرۆشن گوڵە لەسەر جادەکان سەر بەر دوکانەکەشیانەمی کردبوو بە پەڕەی گوڵەکان بۆی کە کوڕ و کچە گەنجەکانمان بە تایبەتی بڕۆن لەوێ گوڵ بکڕن و ئەمڕۆ پێشکەش یەکتری کەن و بچنە دەرەوە کاتێکی خۆش بەسەر بەرن ئەمە بۆ خۆی لە خۆیان لە جیهانیشا بێگومان ڕێز لەم ڕۆژە ئەگیرێت و تاوەکو بتوانن بە شێوەیەکی گشتی ئەوە دووپات کەنەوە بۆ یەکتر لەوەی کە ئێمە یەکترمان خۆشەوێت جا ئەمڕۆ دەستەکەش کەشفە بێ ئیتر ئەوانەی کە عاشقن ئیتریان بینی بە ڕەنگی سوورە و بە گوڵەکانیانەوە بە دەستیانەوەیە ڕاستە ڕەنگە سوورەکە لەبەرەکە سەرکۆ بەس وەکو بە کرداری نواندن ئەبینی بەخوا زۆر بەخوا ئیتر زۆر کەس هەیە بۆ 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 حەزی خۆی ئەیکات یانی بەڕاستی چکا لە بەرەوەی ساڵانەی بینین ئێستا ئیتر لای لای ئێوارەوە بەداخەوە لەوانەیە ئەمڕۆ زۆر مەجالیشیان نەبێ لە بەرەوەی بەهۆی پێشبینی کەش و هەواوە ئەمڕۆ لە باران بارین دەست پێ ئەکات لە دوای نیوەڕۆ لە پارێزگای دهۆک و دواتریش بەرەو ئێوارە بۆ پارێزگای هەولێر و سلێمانی و هەڵەبجە دەست پێکات وا پێشبینی ئەکرێت کە ڕێژەیەکی باش باران بارین ببارێت. واتا تۆ ئەڵێی ئەم کەشوهەوایە لێیانی تێکەیە؟ وەڵا ئیتر هیوادارم نازانم خۆیان شتێکی کە بدۆزنەوە ئیتر ئەمە پێشبینیەکانیشە خۆ کەشوهەواش هەموو کاتێ ڕێک وەکو خۆی نەبووە لەوانەیە گۆڕانکاری بەسەرا بێت لەگەڵ هەمووشی گرنگتر ئەوەیە یانی ئەو بارانبارینە ببێتە مایەی خێر، بارانێکی بە ڕەحمەت بێ، نەبێتە زیان بۆ هیچ ماڵ و بۆ هیچ کەسێک و ئەوەی جێگەی دڵخۆشیشە من بەڕاستی لە ناوچەی قەرەداخ پڕۆژەیەکی زۆر جوان هەیە کە لەلایەن گوندنشینەکانەوە سەحەر کردویانە ئەویش دروستکردنی بەنداوی بچوک بچووکە کام بەنداوە بچووکانە لەوانەیە لەگەڵ لەناو ئەو دێیە بە چەند دێیەک بەنداوێکیان دروست کردبێ خۆیان پارەیان کۆ کردبێتەوە و لە خۆیان کاریان تیا کردبێ و بەردیان بۆ هێنابێت و شوێنەکەیان چاڵ کردبێ گلدانەوەی ئاوە بۆیە ئەم ڕێژە بارانبارینە ئەگەر ئەم گلدانەوەی ئاوە بتوانن سوودی لێ بینن هەم بۆ ئاژەڵدارێتی هەم بۆ کشتوکاڵیان هەم بتوانن بۆ کۆمەڵێ مەبەستی کە بەکاری بێنن وە لە زاری خۆشیان و من هاوکارانم لە کوردسات نیوز چووبوون ڕاپۆرتێکیان لەسەر کرد و بەڕاستی زۆر سەرنجی منی ڕاکێشا کە خەڵکی دێیەکان خۆیان ئەیانوت ئەیانو ئێمە ئیتر نابێت چاوەڕێی ئەوەکەین بڵێین دەی ئیتر بەنداومان بۆ کرێت و ئەمە ساڵ بە ساڵ ئەم هەموو بارانە بە ڕەحمەتە ئەبارێ ئەگەر ئێمە گلی نەینەوە بۆ خۆی بە زیادە ئەڕوات بۆیە ئێمە بەدەر لەوەی کە کوشت و کاڵی پێ بکەین ئاژەڵداریش ئەکەن ئەوان ئەتوانن ڕێژەیەکی باش ئاو بۆ ئاژەڵەکان دابین بکەن لەو شوێنانەشی کە ئەم شوێنی گلدانەوەی ئاوەیان دروست کردووە ئەتوانن چەند گوندێک سوودی لێ ببینن چکە لە شوێنێکی بەرزە ئەتوان ئاوەکە بە باشی بۆ چەند گوندێک ڕابکێشن و دابەشی بکەن ئەمە هیوادارین کە ببێتە بەشێکی گرنگ لە کۆمەڵی ناوچەی تر کە بتوانن کاری لەسەر بکەن و ئاو گل بەنەوە بۆی کە ئەو بارانە باشەی کە بارێ ئەو بارانە بە ڕەحمەتەی کە بارێ بتوانین سوودی لێ ببینین و هیواداریشین ئەمڕۆ بۆ عاشقەکان بۆ خۆشەویستەکان بارانەکە لێیان تێک نەیات بتوانن بیر لەوە بکەن و شوێنێکی کە بدۆزنەوە بۆی کە بتوانن باران کەشی ڕۆمانسیەتە سەر وەڵایی زۆر کات ئەبینی ئەوەش بە تایبەتی من لەناو پارکەکانە زۆرم بینی پار یعنی پار ڕۆژی پار ساڵ ساڵی پار لە ڕۆژی چی وەک ئەمڕۆیە ئێوارەکەی سوتفە من بە پێ ڕۆشتنمە کرد لە پارکی ئازادیا بەر پرۆگرامیشم نەبوو نەمزانی کە ئەمڕۆ ڕۆژی خۆشەویستی و ئەم شتانەیە کە بینیم یەک دنیا گوڵ ڕازا بۆتم ئەمە چییە ئیتر خەڵک کوڕ و کچەکان هەمووی سوورە چوونەوە ئیتر بەڕاستی کەشێکیان بۆ خۆیان دروست کردبووی هەمووی گوڵی بەدەستەوە بوو. هەمووی دڵی خۆش بوو، هەمووی بە پێکەنینەوە پێشوازیان لێکرد. هیوادارین ئەمە کە بەردەوامی هەبێ و بتوانین لە نێو گەنجەکانمانا ئەم دڵخۆشیە بوونی هەبێت. ئیشەڵڵا کەوا بێ. خۆی خۆشەویستی و ئاشق ژیان جوانتر ئەکا. خۆزگە ئا ئەم تێڕوانینە کە بە عەیبە سەیری ئەکرێ سەیرمان نەکردایەت و سەرکۆ باسی بارانەکەی کرد. نووسەرێک یان ئەکتەرێکی ئێرانی هەیە حسێن پەناهی زۆر جوان ئەڵێ ئەڵێ ئەو کەسەی چەتری دروست کرد داهێنانی نەکرد لە ڕاستیە ئەمە کەسێکی عاشق بوو هاتووە ئەمەی دروست کرد زۆر جوان کەسەکان کۆ بابەتێکی زۆر جوانە بە هیوای ئەوەی کە بتوانین هەمومان ڕێز لە یەکتر بگرن و ڕێزیش لەوانەی کە بگرین و من بە بۆچۆنی خۆم ئەگەر خۆشەویستی تیابێن خۆشەویستی بە ناوە بینم نەک بە جلوبەرگ و بە گوڵێک تێگەی لە مەبەستم؟ بەڕاستی. بچینە لای تەوەرەکانی ئەمڕۆمان، یەکەم تەوەریشمان ئێمە هەمیشە وەکو پرۆگرامەکەی خۆمان هەوڵمان ناوە کە هەمیشە ئەو کەسانەی کە لە بوارێکە توانایەکیان هەیە بەهرەیەکیان هەیە ئەتوانن کاری لەسەر بکەن و توانن هەوڵی بۆ بەن تاوەکو بگەن بەوەی کە ئامانجێکی خۆیانی تیابەتی بهێنن و ئەوەی کە زۆر زۆر گرنگە ئێمە ڕۆڵی خانمانە کە توانن لەناو هەموو کایە جیاوازەکانە بتوانن ڕۆڵیان هەبێت و بتوانن ئەو هێز و توانای خۆیان هەیەتی بەکاری بێنن. لەوانەیە لە ڕابردووە ئەمە تۆزێک کەمتر کاری لەسەر کرابێ لەبەرئەوەی هەندێ داب و نەریت ڕێگەی نەیابێ کە ئەم کارانە ئەنجام بەن. ئێستا بە تایبەتی بۆ وەرزش و بۆ وەرزشەوانەکان خانمان بە شێوەیەکی زۆر باش لەم بوارەیە هاتوونەتە پێشەوە. ئەمڕۆ خاتوو پەیمان تەهامان لای وەکوو سەرۆکی گرووپی شاخەوانی هەزارمێت کە بەڕێزیان چەند جاری کەش لە پڕۆگرامەکەی خۆمانە لەگەڵ هاوڕێکانیا چاوپێکەوتنمان لەگەڵا کردووە کە هەمیشە توانایەک و هێزێکی جیاوازتری هەیە و هەمیشەش بە ڕوویەکی گەشەوە پێشوازی لەوە کات کە کە خانمان هەتا چەند بێنە پێشەوە ئەم لەگەڵیانە هاوکارە بێ بۆی کە بتوانن بڕۆن وەرزشی شاخەوانی بکەن بڕۆن بۆ ئەو شوێنە سەختانەی کە پیاوان چۆن ئەنجامیان خانمانیش لەو توانایان کەمتر نییە کەواتە با ئەمڕۆ بزانین چی جیاوازتریان کردووە ئێستا خاتوو پەیمان خۆی لە ستۆدیۆ ئامادەیە ئەگەر بفەرمێ ئێمە سپاسی ئەکەین. پەیمان خان بەخێر بێیت. ئەم جارەش بە دیدارتان شاد بوومەوە. ئێمەش ئەم زۆر جارە درەنگ خۆشحاڵ ئەم جارە درەنگ قوربانیان بیت. بینیمانیتەوە هەر وانیە؟ بمێنی بەخوا. یاخوا بەخێر بێی سەرچاوەکانم یاخوا قوربانت بەخێر بێی بم. سەرچاو زۆر مەمنون. زۆر بەخێر سپاستان بێی ئەکەم. سەرچاوم بەخێر بێی خاتوو قوربانت پەیمان بم. زۆر زۆر بەخێر بێیت. زۆر سپاس. سپاس بۆ خۆشحاڵ ئامادەبوونت. بووین. قوربانت بم مەمنونم. من دایمە وتومە بە هاوکارانیشم وتووە سەحەر خاتوو پەیمانە بینم وزەیەکی جیاوازی لێ وەرەگری. ماشاءاللە هەموو جارێک لە جارەکەی پڕ ئێنێرژیتر. با هەر وزەم لێ دەی وەرگری. یەخوا مەجالمان هەبوایە ڕۆژێک بۆمان بکە بە ئیجازە لە کورسا بین لەگەڵتا باشە؟ لێرەوە داواکەین ڕۆژێ ئیجازەتان بەنێ بتانبەین. دەی زۆر سپاس. ئیشەڵڵا. زۆر زۆر بەخێر بێی. قوربانت زۆر بم زۆر زۆر سپاس خۆشحاڵین. ئێمە پێویست مەمنونم. ناکا بڵێین من پێت ئەڵێم چی کەتان کردووە باشتر. با لەوە دەست پێ بکەین. بەڵێ سەرەتا کورسات ماڵی خۆمە بەڵام هەر سوپاستان ئەکەم دەستان خۆش بێ زۆر زۆر سوپاس بۆم بەرنمەیە هیوادارم کورسات دایمە ئاوا پێشەنگ بێت زۆر زۆر سپاس کورساتیش وەکو هەنێ ئەم لاولا غەدرمان لێ نەکات نە ئیشەڵا قەت نەیکرد و ئیشەڵا واش نابێت جا ئەم جلوبەرگەت ئەمەنە جوان ڕێکخستە لەگەڵ ئەم کەش و هەوایە کۆمەڵێک فۆتۆشت هەر بڵاو کردبووە کە چوبووی بۆ شاخی هەڵگورد هەر فۆتۆکان ئەمەنە جوان بوو باسێکی ئەم با بڵێین گەشتەتمان بۆ بکە ئەوەی کە هەڵگورد چوویت و بە سەرکەوتوویش توانیت. گەشتی شاخی هەڵگورد. بەڵێ. بەڵێ گەشتی شاخی هەڵگورد لەم وەرزە وەک هەموومان دەزانین زۆر زۆر سەختە و ئاسانیش نییە. بە خۆشحاڵیەوە ئەمە ئەڵێم لێرە وەکو یەکەم ئافرەت لە وەرزی زستان و بەفرا گەشتمەتە لوتکەی هەڵگورد. ئەمساڵ دوو جار چووم، بەڵام جارێکیان بە ماوەی 300 مەتر نەگەشتمە لوتکە بە بۆنەی کاتەوە، ئێمە کات بەلامانەوە گرنگە، بە بۆنەی کات و ڕەشەباوە نەگەشتینە لوتکە، ئەوم بە گەشت حساب نەکرد و پۆستیشم نەکرد، چەند زۆریش ماندوو بووم، بەڵام خۆشبەختانە ئەم جارەیان بە هەوڵێکی زۆر، بە ماندووبوونێکی زۆر، بە مەترسیەکی زۆریش، لەبەرەوەی ڕێگەکە زۆر دوورە، هەڵگورد لە زستانە جیاوازە لەگەڵ هاوینا، چونکە تۆ هاوین بە سیارە ئەڕۆی نزیکەی 700 مەتر ئەمێنێ بۆ لوتکە کە بە پێی بڕی، بەڵام ئەم جارە لە پشت چۆمانەوە بە پێ بە کۆڵێکی زۆرەوە، تەبان تۆ حسابی شۆمانەوە ئەکەی خواردنێکی زۆر و ئەبێ ژەمی بەلانی کەمەوە 4 ژەم خواردن 5 ژەم خواردنە پێ بێ، جلوبەرگی زیادت پێ بێ، بەو هەموو کۆڵە قورسەوە نزیکەی 30 کیلۆ زیاتر بە کۆڵمانەوە بووە، سەرکەوتوینەتە سەرەوە بە ماوەی 7 سەعات ئەنجا چوینەتە شوێنی کەمپینەکەمان. لە کاتژمێر 4ی بەیانیەوە هەستاین دیسان بۆ بەفرە بڕۆ بۆ هەڵگورد، ئەمە شتێکی ئاسان نییە، هەڵگوردیش لەم کاتە 15 مەتر بەفری زیاتر تایە، لە هەموو دقیقە حسابی ئەوە بکە کە هەرەزیەت، یعنی لە هەنێ شوێنا بە ئیشارەت قسەمان لەگەڵ یەکە کرد لە ترسی ڕهاتنی ڕەنووی بەفر. شوێنەکان ئەناسن کوێیە؟ بەڵێ بەڵێ هەمووی ئەناسین خۆشبەختانە، بەڵام ئێمە لەبەرئەوەی تموحمان هەیە بۆ شاخەوانی و شاخەوانی لە لای ئێمە تێکەڵی ڕۆحمان بووە، مەترسیەکانمان هەمووی خستۆتە ئەم لاوە. گەشتن بە لوتکە ئاواتی ئێمەیە. لە ڕێگا چەند شاخەوانێکی هەولێرمان پێگەشت، مەنتیقەی هەولێر بۆ سۆران سەر بە فیدراسیۆن، ئەوان تەواو تیمێکی کامل بوون. چۆن ئەڵێی پڕ چەک و تەقەمەنی بوون بە کوردیەکەی خۆمان هەمووی کەرەسەی فەنی و تەکنیکیان هەمووی پێ بوو بەڵام بەداخەوە شاخەوان هەر ئەو شاخەوانەوە نییە ئەگەر سەیرکی لە ڕسمەکە من شتەکانم زۆر سادە و احتیادیە باشە هیچ لە غەیری ئەو کڵاوە نەبێ و هاڕنسە نەبێ هیچ شتێکی تەکنیکیم پێ نەبوو هەڵگوردە بەڵێ ئەوە هەڵگوردە بە تیشێرتێکەوە لەوێ بەڵێ بەفر گەرمە؟ ئەگەر تۆ بیت لەوانەیە دە دەقە لەوێ بی ژیان خوانەخواستە دەرچێ لە سەرما سەرماکەی بەهێزە هەنێک شوێن یەکجار یعنی هەر لە فۆتۆکانیشا دیار بوو چەند ساردە ئێستا لەو کەشەیا ئا ئەو لە جلە ناقس 20 چوە ناقس 20 شەو. یانی شەویشتان بەسەرا هات؟ بەڵێ بەڵێ شەو باشە لەوێ بووین. خاتوو پەیمان من بەڵێ. بەڕاستی ئەمشەو یەک سێرچینم کرد بۆ شاخەوانە ئەوروپیەکان بەتایبەتی ئەوانەی بەڵێ. کە زۆر گەشتەکەن بۆ وڵاتە جیاوازەکان بۆ لوتکە بەرزەکان بەڵێ. هەڵگوردیش بەرزە یانی چیایەکی هەروا ئاسان نییە بەڵام ئەوان یانی کەمپینی و پلانیان هەبوو ئەو بەڵێ. شاخەوانانە یانی لە دەستپێکی شاخەکەوە شوێنێک هەبوو کەمپین بوو یانی خانوو نەبوو بەڵێ. وەکو وەکو گوندێکی بچووک هەمووی لەوحات بوو یانی هەمووی ڕێنمایی بوو کە ئەم شاخە چەند بەرزە لە چەند مەترە ڕۆیت و چەندێک کەمپینێکی کە تیا دانراوە چەندێک سەعاتی کا ڕۆیت و کەمپینێکی کە چەنی کە ئەڕۆی هەتا شوێنەکە سەخت بێ کەمپینەکان گۆڕانکاری تیا بەسەر ئێستا بۆ هەڵگورد ئێوە کە ئەم گەشتتان ئەنجامماوە لەوێ هیچ ئامادەکاریەک هیچ ڕێنیشاندەرێک هیچ کەمپینێک چکە تۆ لەوانەیە شەوت بەسەرا بێ یاخود زۆر جار ئێستا بەفر باریوە تۆ چوزانی کویا چاڵە کویا کویا سەختە کویا بەردەڵانە ئەمانە ئێوە چۆن کاری لەسەرەکەن؟ بەڵێ حەزم کرد ئەو پرسیارەت کرد بەداخەوە بۆ وەک شاخەوانی لە کوردستانە ئەویش نیمچە قۆرخ کراوێ کراوە لە سلێمانی تۆڕی شاخەوانی و یەکێتی شاخەوانی لە هەولێریش فیدراسیۆنی شاخەوانی ئەم سێ کەسە هیچ شتێکیان بۆ شاخەوانی نەکردووە لە سلێمانی تا ڕادەیەک لە سەردەمی یەکێتی شاخەوانیا لە پیرەمەگرون کەمپێک کرا بەڵام کەمپەکە ئێستا بووە بە وێرانە بەداخەوە وەک لەم ماوەیە بینیمان هەلیکۆپتەرێ چوو لەسەر کەمپەکە نیشتبۆوە کە ئەو کەمپینە زۆر بە زەحمەت دروست کراوە بەڵام لە بەشی ئەولا لە ژێر دەسەڵاتی فیدراسیۆنی شاخەوانیا هیچ کەمپێک نەکراوە یعنی هەڵگورد بەلانی کەمەوە پێویستی بە دوو کەمپە منێک لە سلێمانی و ئەچم فریای گەڕانەوە ناکەوم بۆ سلێمانی ڕاستە کە ئەگەیتە ئەوێ من حەو سەعات بە پێ ڕۆشتم نەگەشتومەتە کەمپێک یعنی بۆ شوێنێک گەڕاوم کە پەنا بێ ڕەشەبا ئەو شەوە نەمان با یەکێکمان خوانەخواستە تووشی کارەساتێ نەبین هیچ کەمپینێک نییە تەنانەت هەڵگورد بەردێکیشی لێ نییە لە ژێریا کەمپینێ لێ بێ بچیتە ژێری و ئێمە وەک یاسای شەخانیش لە دۆڵ و بن شاخی شا کەمپین قەدەغەیە لە ترسی هەرەسی بەفر و هەرەسی بەرد بەڵام لەوێ هیچ کەمپینێ بوونی نییە هیچ کەمپینێک نییە لەوێ ئەبێ خێمەی خۆتە پێ بێ لەوێ ئەی خێمە چۆن هەڵدەی. شوێنەکە ئەدۆزنەوە؟ من بەبێ وی کە چووم لە هاوینا چووم ئەمساڵ بڵێنەوە بۆ ساڵی ڕابردوو سێ جار چوومەتە هەڵگورد لە فەسڵی هاوینا ماشاءاللە. سێ جار چوومەتە هەڵگورد یەک جاریش بچمە هەر شوێنێ ئەزانم لە کوێ بەرد هەیە لە کوێ چاڵ هەیە لە کوێ خەتەریات هەیە چۆن ئەڵێی جی پی ئێسەکەی مێشکم کە دام گیرسانی تر هەموو شتەکان ڕوونە لەبەر چاوم من ئەڵێم لێرەیا مەحتی خۆمەکەم قەتیش ماشاءاللە. وە هیچ شاخێک ڕێبەرم نەبردووە شوێنێکم دۆزەوێ لەوێ زانیم کە سەلامەتە نە مینی لێیە و نە خەتەریاتیشی هەیە و بەرزیشە و مەترسی هەرەسیشمان نییە. واتا مەترسی مینیش هەیە؟ بەڵێ بەڵێ هەمووی ئیشارەت و قوتعەکانی مین دیارە لەوێ. یانی دیاری کراوە؟ بەڵێ دیاری زۆر کراوە باشە. بەڵام چەند خۆشبەختانە پێچوو؟ بەفر زۆر باریوە بە مەتر و دوو مەتر لە تەختایەکان بەڵێ. لەوانەیە ئیحتیادی بەسەریشیا بڕۆی نەتەقێ. ئەها. چونکە زەخت ناگاتە هینەکە ئەجا بۆ مەسلەی کەمپینەکەش ئەوە لایەنی شاخەوانی بە ناوی شاخانەوە زۆر شت ئەکرێ هیچیشی بۆ شاخەوان نییە بەداخەوە ئێمە تیمێکی تەکنیکی فیدراسیۆنمان توش بوو لە ڕێگا من وەکو عادەتی خۆم هەمیشە لەگەڵ خەڵکا ڕووم خۆشە و سڵاوی گەرمم لێکن و تەوقەم لەگەڵا کردن ئەوان بە ساردی وەریان گرت و ڕۆشتن هەمێ سەیری کەلوپەلەکانی ئێمە کرێمە کەلوپەلەکانمان بەڕاستی ئێمە ئیقتیداری ئەومان نییە هەموو شتێکی تەکنیکی بکڕین کامل ببین ڕۆشتن لەوێ کەمپینەکانیشیان لە دووری ئێمە لێیە ئەوە ئێمە عادەتەن خەڵکی سلێمانی بووینایە کەمپینەکانمان لە تەنیشت خۆمان پێ لێیات بەداخەوە بەداخەوە خۆشەویستی و ڕێزگرتن و شت زۆربەی لە مەنتیقەی سلێمانی هەیە ڕێزم هەیە بۆ لا هەمووی ناڵێم. ئەڵبەتە هەموو شارێکیش. ئەم گەرم و گوڕیەی تیا هەیە لانێ تەبیعەتی خودی ئەبێ کەسەکان ئێستا. قسەکەو جوانە بەڵام لە شوێنێکا کە تۆ دەنگ بە هیچ کەسێ ناگا. ئەوە گلەییانەیە ئەم جارە پەیمان خانتان بینی بە یەکەوە کەمپ لێبەن. تیمی بێگومان. تیمی تەکنیکیش ئەرکی یارمەتیدان و ڕزگارکردنی خەڵکە. بەیانی زوو کە ئێمە ڕۆشتین دوو برادەر کاک فەرهاد و کاک سیامە سڵاو ڕێزم هەیە لێرەوە بۆیان وتیان ئێوە شتەکانتان هیچی تەکنیک نییە هەر خۆتە تا تۆ ئەتوانی هەر تۆ بیتم ببورم بەسەری کەس ناتوین خۆمان بۆ گەشتی خۆمان هاتوین ئێوە بڕۆن ئێمە خۆمانین ئەوان ڕۆشتن ئێمەیان جێهێشت سەعات سێ ڕۆشتن من چواری ڕۆشتم بە ڕێگەی خۆم و ڕێگەی خۆم دامنابوو کە لە ڕێگەیان سەلامەتر و ئاسانتریش بوو من پێشوان ڕۆشتمە سەرەوە لە ڕێگا چاوەڕێم کردن هەتا هاتن بەڵام ئەم تیمە تەکنیکە ئەو بۆی لێرەوە گوێیان لێی بێ کە کاری تەکنیک و تیمی فریاگوزاری ئیشی فریاگوزاریە لە کاتێکا ئێمە غەریبین بەوێ بە دوو سەعات من ئەگەشتمە سەر لوتکە ئەنجا بە شوێن پێکانی منا هاتن من ڕێگەم بۆ شکانەبوون کە پێمان گەشتم من لە گەڕانەوە پێیان ناگەشتم لە لوتکە سەلامم لێ کردن سێڵفیان لەگەڵ ئەوانەی خۆیان کرد لەگەڵ ئێمەیان نەگرت لە دابەزینی شاکە پێمان گەشتنەوە لەگەڵ ئەوانە سڵاو و سوعبەت و گەشتە دڵم پێم وتن کە ئێوە ئەبوایە ئەمە بکەن و ئەوە نەکەن، من قسەم لە ڕووە، ڕەخنەی زۆرم لە ڕووبەڕوو لێ لێرەش هەر ڕەخنەیان لێگرم. فەقیر خۆیان شاخەوان. زانیانە گلەیت زۆرە بۆیە. شاخەوان ئەو شاخانە بە هێز و قوەت و قودرەتی خۆی بڕوا. سەیری کەلوپەلەکانمان مەکە، وتم ئێ کەلوپەلەکانتان هەمووی یەکی بایی لەوانەیە پانزە وەرەقە شتان پێوە بێ، ئێمە بایی وازانم 25 30 هەزاری ئەی ئەو خۆمان. هەموو بارە قورسە ماشەڵڵا بە شانتەوە چی بوو پەیمان خان؟ بەڵێ ئەوە من هەر کەواوی سەیرم ئەکرد زیادەیە، خاتوونێک دەستکێش و گۆرەوی لەناو ئەو زیادەیە. بەفرە قورسەیا. دوو دەست جلی زیادەیە، من لە کاتێکا کە شتێ شتی زیادە ئەبەم ئەو کەسانەی کە لەگەڵ من ئەگەر گۆرەویەکانیان تەڕ بێ گۆرەویان ئەمێ، دەستکێشیان ئەمێ، کرامپونی خۆمیان ئەیەمێ، هەتا لوتکە بە تەورەکەی خۆم جێقاچم بۆ کردوونەتەوە. یعنی من ئەو کەسەی کە لەگەڵ خۆما ئەیبەم ئەبێ ڕۆحی لێی خۆم زیاتر بپارێزم نەک هەر خەمی خۆم بێ خۆم بگەمە ئەو لوتکە. گلەییانەی تۆ شتێکی خۆمانەیە زۆر جوانە ئەڵێ دڵت گەورە بێ بە دڵم ڕۆحێکی زۆر گەورەیە. بە بە ڕۆحێکی دوایش وەرزشەوە خوا حافیزەم ئا، لێکردن کە ڕۆشتن بە بە دڵێکی ڕۆحێکی گەورە. وەرزشیەوە وەریگرە ئەمە هەموو زۆر کات زۆر گرنگە. هەموو کات بە ڕۆحی وەرزشی بەڵام هەموو کات یارمەتیدان زۆر خۆشە لە شوێنێکا کە کەس فریاد نەکەوێ جگە لە خوا هیچ کەسێک کە لەو بناری شاخە نییە هیچ تیمێ ناگاتێ مەگەر هەلیکۆپتەر. باشە ویستم پرسیاری ئەوە بکەم بەڵێ. بۆ نمونە تۆ گەشتێکی ئاوا ئەنجامەی پێش ئەوەی دەست کەی بە گەشتەکە ئیتر ئەمە چیایەکە بەڵێ. بەرزە بەفر باریوە شەبەکەی تەلەفون نامێنێت لەوانەیە شەوت بەسەرا بێت لەوانەیە یەکێ لە هاوڕێکانێ گەر خۆشت بەتەنیان یەکێ لە هاوڕێکانت تووشی پێکانێ بێت خزانێک بێت ئێوە پێش ئەوەی وەکو شاخوانێ تۆ ئەزمونێکی باشت هەیە چ تیمێک ئاگادارەکەنەوە کێ ئاگادارەکەنەوە کە شتێکمان هەبوو چۆن ئێوە پەیوەندی بە ئێوە بکەین جیازتان پێیە یاخود چۆن ئاگاداریانەکەنەوە پێمان خۆشە باسی کێومان بوو چکە زۆر کەس ئەترسێ لەوەی ئەڵێ هیچ شتێکی سەلامەت نییە بۆیە من ناچم بۆ شاخەوانی وانیە پێمان خۆشە تۆ بەداخەوە باسی کەی. ئاسایش هەموو کاتێ هەموو کاتێ لە خزمەتی خەڵکا بووە ئێمە یەکەم کەس کە پەیوەندی پێوەکەین ئاسایشە. باشە. ئێمە بۆ هەر مەنتیقەیە بڕۆین پەیوەندی بە ئاسایشی ئەو مەنتیقاکە من بۆ خۆم ئەو کارەساتەم بەسەر هات لە شاخی پیرەمەگرون پەیامنێرەکەی NRT لە کاتی وێنەگرتنی بەرنامەی سەرکێشیە لە پیرەمەگرون بەر بۆ خوارێ وەفاتی کرد ئێمە یەکەم کەس کە تەلەفونمان کرد بۆ NRT مان کرد بۆ ئاسایشمان کرد پێش ئەوەی کەناڵەکە ئاگدار کەینەوە ئاسایشمان ئاگدار کرد و ئاسایش تیمی تایبەت و هەلیکۆپتەری بۆ ئێمە نارد بۆ هێنانەوەی تەرمەکەی خوا لێ خۆش بوو. بەڵێ. ڕۆحی شاد. بەڵێ. یانی بۆ ئاسایش. خۆشتان ئەگەر بەڵێ. تووشی حاڵەتێ بن ئەو تیمە ئامادەن بۆ هاوکاری ئێوە. بەڵێ ئاسایش لە هەر شوێنێک ئێمە چینە هەر مەنتیقێک ئاسایش ژمارەکەی خۆیمان ئەیاتێ ئەڵێ خوا نەخواستە تووشی هەر کارەسات و ڕووداوێکی نەخوازرابوون پەیوەندیمان پێ بکەن بۆ ئەوەی فریاتان بکەین چ لێرە چ لە زۆنی ئەولاش. شارەزایی خەڵکی ئەو ناوچەیە ئێستا بەس بۆ نمونە باسی پیرەمەگرون بکەین ئەو گوندانەی لەبەردەم ئەو چیایەن لەوانەیە خەڵکەکانی بەهۆی ئاژەڵداریەوە ئیشکردنەوە خۆیان ڕۆژانە شوێنەکان شارەزابن بۆ ئەو شوێنانەی کە ئێوەی کە سەردانی ئەکەن تا چەند پرس و ڕا بە خەڵکی ئەو ناوچەیەکەن چ ڕێگایەک باشە چ لە کوێوە سەرکەوین ناکەوینە چ مەترسیەکەوە ئەمانەش زۆر زۆر گرنگە ئەمانەش زۆر گرنگە بۆ شوێنێک کە نەشارەزابی نەشارەزابی بەڵێ ئێستا هەنێ شوێن هەیە نەچووین من پرسیار لە خەڵکی مەنتیقەکەکەم یەکەم شت لەبارەی مینەوە بەس شوێنی مینەکەم دڵنیا بم کە مینی لێ نییە بۆ ڕێگەکە ناپرسم لەبەرەوەی بۆ خۆم ئەزانم ڕێگە لە کوێوەیە بەڵام بۆ شوێنێکی وەکو پیرەمەگرون من ئەم ساڵ لەم ساڵی تازی 2024 حەوت جار چوومەتە پیرەمەگرون تا ئەمڕۆ حەوت جار چوومەتە شاخی پیرەمەگرون یەکەم کەس بووم چوومە لوتکەی پیرەمەگرون. دوێنێ هەنێ ڕەسم و ڤیدۆم بۆ ناردن. بەڵێ ئەوە تایەن بینین جوانترین لە وێنەکان. ئەمە ئەمە هەڵگوردە جوانترین شێوەی شکڵی تابلۆکە کە چوومە ئەمەیانە؟ سەرەوە بەڵێ بەڵێ جوانترین شێوازی هەیە یەکەم شاخەوان بووم لە سلێمانیا ئەو ڕۆژە ڕۆژێکی زۆر سەخت و تۆفان بوو کە چوومە سەرەوە چوار کەس بووین بەڵام لە گەڕانەوەیە لە سەرەتای پیرەمەگرونەوە تووشی هەڵدێران بووم بە نزیکەی 1500 مەتر زیاتر هەڵدێران یعنی لە سەرەتای دۆڵی پیرەمەگرونە بۆ کۆتایی دۆڵی پیرەمەگرون گەر کەسێ بیبینێ ئێستا ئەڵێی لەوانەیە مامۆستا پەیمان ئەمە ڕوحی بێ لێرە بێ هەموویم بە تەقلە بڕی هەر هەموویم بە تەقلە بڕی من شاخانێکم نۆ ساڵە شاخانێکم کەس نەڵێ من شاخانم زۆر بە ئەزمونم وام و وام بەڵام یەک قاسترازانن ئەتبا تەواو خوای گەورە ڕۆژت تەواو بێ تەواو بێ تەواو نەبێ ئەمێنی. ڕزگار بووی مامۆستا پەیمان؟ بەڵێ من لە سەرەتاوە کە ترازام لە کاتی تونگرنی قەیتانی پێڵاوەکانما بوو چوار نەفەرەکەشم لە دوامە وەستا بوو لەگەڵ یەک ڕاستبوونەوەما قاچم یەکسەر ترازا بەستبووی بەفرەکەش زۆر کەم بوو هەموو بەردەکانیش بە دەرەوە بوون بەڵام سەر بەردەکان تەڕ بوو بوو زوقم بەستویارە سەعات چوار تۆ بوو. با ئەمە لا نەچێ ئەم سوڕەیە ئەوە لاچوو بەڵێ هەتا ئەو ناو ڕۆژە. قەوێ بەفر بوو ئەمەی کە ڕۆشتی بەڵێ. ئەمەیان ئەمە کوێیە؟ ئەمە هەڵگوردە ئەمە ئەڕۆین بەرەو کە شوێنی کەمپینەکە ئەمە نزیکەی حەوت سەعات بەو بەفرە شلەیا ڕۆشتوین. بەڵێ. حەوت سەعات بەو بەفرەیا ڕۆشتین. ئەوەی دەستت ئەوە تا چەند هاوکاریت ئەمە ئەکات؟ قوڵنگی شاخە ئەوە بۆ شوێنی ڕەقە کە بەفرەکە بەستێتی شوێن قاچی پێکەیتەوە بۆ خۆگرتنەوەش. ڕۆشتن کام یەک لە بۆ نمونە بەفری شل وتت ڕۆشتن حەوت بەفری تۆ سەعات ڕۆشتنی خۆشترە. بەفرێک ئەها بەفری چۆن خۆشترە؟ بەفرەکە بەستبێتی خۆشتنی ڕۆشتنەکەی ئەها. زۆر ئاسانە بەڵام ئەگەر هەوراز بێ ئەوە هەر مەترسیدارە ئەگەر خلیسکە. کرامپونەکە نەبەستبێ گەر ببینی لە ڕەسمەکانی لوتکە بەڵێ. کرامپونێکم بەستووە ئەمە ئەوە بەڵام ئەو ڕۆژەی پیرەمەگرون کرامپونم نەبەست بەڵام هەمان تەورم پێ بوو بەڵام هیچ دەورێکی نەبوو بەفرەکە ڕەق بوو ناچەقی تەورەکەش لە دەستم پەڕی و بۆ خۆم بە سەرمەوقولات جوان تایمی خۆم وەرگرتبوو ڕۆشتم باوکە گیان ڕێگەکەی بەڵام باشترین شت لە شاخانیا کۆڵە پشتە من ئەها. کۆڵە پشتەکەم قەت ئەمەم نەبەستەوە ئەمەشم بەس لەو ڕۆژە خێری لێرەشەوە پێوە بوو. بەشتم ئیتر کە بە پشتا بەرە بوومەوە لەسەر بەردێک یعنی بەرتە بۆ نەبەرز بوو بەقەدەر ئێرە کە ئەکەوتم جانتاکەم لە عەرزەکەیە هیچ ئازار بە پشتم ئەی ناگەشت لە کۆتایە چۆن لە خۆت کۆتاییە ئیتر گرتەوە؟ کە گەشتمە نزیکی ئەوەی کە بەفر لە کۆتاییا بوو یعنی یەک کەمێکم مابوو بۆ خواری تەواوی تر کە بترازی بکەیتە بەردەڵانەکانەوە بەڵام من بە هیچ شێوە کۆنترۆڵم لەدەست نەیابوو کە بەرەو شاخەکان ئەڕۆشتین بەرەو شاخەکە سەرم ئەگرت کە لە بەردەکان نەیەم جاری وابوو سەرەو خوارە ڕۆشتم سەر بۆ خوارەوە. ئێوە تەنافتان پێ نییە لەم کاتانە بۆ تەناف نموونە هیچ کەسێک. بەفرەکە ئیحتیادی بوو زۆر بە نۆرماڵ وەرمان گرت بەڵام لە ئاخریا بە هەردوو پاژنەی پێم خۆم گرتەوە کە خۆم گرتەوە ئاوام لە سەرم کرد خوێنم نەبوو باش بوو سەر نەشکاو بوو لە ئاوام لە خۆم ئەگرم بزانم ڕوحە یا گیان ڕاستیە بەڵام هەستامە سەر پێ سوپاس بۆ خوای گەورە ئازار لە هیچ شوێنێکیشمان نەبوو. لەخوا بەزیابێ. کەمێک ئێرم بەفرەکە ڕووشانبوو. هاوڕێتان هاوڕێکانت لەگەڵا بوون؟ هاوڕێکانم ومی لەسەرەوە تەواو لە قاچ کەوتم ئەژنۆیان شکا بوو هاوار هاوار لەسەرەوە هاواریان کرد کە چوومەوە بەلایانا بانگ کردن بۆ خوێنە گەڕان بە خوێنەکەما بمدۆزنەوە. چەندێک دوایەوە گەیشتنە لای جەنابت ئەڵێی ئەو کورە مەودایە تۆ بە. زۆر بە ڕێگەی نزیکی سەعاتێک و 20 چل دەقەی بە یەک سانیە بڕی بووم. وەڵا وا ڕێگەکەت هەر لە هەوایە هاتۆتەوە. هەموو کاتێ ئەڵێم کە بیری لێکەمەوە ئەڵێم لەو کاتە تەسویرێکم لەسەر وایە و تەسویرەم بە دە دەفتەرە فرۆشت. چونکە لە فلیمەکانی ئەڤەرێستا ئەوەم بینیوە بەس ئەوە بۆ فلیمە هی من واقعیش بوو. وایە ئەوان لە ژێر ڕاستە. چاودێری و یعنی هەر کۆنترۆڵی. چوادۆری خۆشمە بینی ڕەسمێکی شەهید ئاکامی ڕەحمەتیم پێ بوو لە جانتاکەما بوو کە پەڕی چاوم لێی بوو ئاوارم گوتم ڕەسمەکەی شەهید ئاکام کەوت بینیم ئەوەم بینی کە چوومە سەرۆتم هێناتانەتی ئا مامۆستا هێناومانە بۆت یعنی ئاگام لە هەموو شتێکی خۆم بوو کۆنترۆڵم لە دەست نەیابوو شکری خوا. بەڵام بەڕاستی شایەتمانم هێناتم ئەمرم تەواو یعنی ئینسانێک بەم شێوەیە بڕوا لە هەورازێکی زۆرە هەرچەند کەم نییە. ئەزموون فریاکەوێ ئەک بەڵێ. بڵێ لەو ئەزموون کاتەشا فریات هەر ئەکەوێ دەستت بەسەرتەوە بووە بەڵێ خۆت بە پشتا بە کۆڵەکەیە داوە بە عەرزا. ئەزموون تا ڕادەیەک لانەیە لەو کاتەیا دەوری هەبێ بەڵام غیرەتی خۆشت لەو کاتەیا دەوری هەیە نەشڵەژانن. ڕاستە. جا تۆ وەستامەوە ماشەڵڵا سوپاس بەم بۆ خوا هەموو کە خۆم بووم بوێریەوە یەکێک لەو چوار کەسە نەبوو چوار کەسە بوو ناویشیان بووە ئەمردن. چونکە ئیشەڵڵا ئەو توانایی هەمووتان کە من تەمەن ئەمتوانی درێژ بن. خۆم لابەم لە شتەکان ئەوان باشە نەیانەتوانی. بەم هەموو ئەزموونەوە ئیشەڵڵا بەتەما هەی گەشتێک بکەیت challenge ی زیاتر بێت؟ بەخوا دیارە حەزت لە مەترسی و بەرەو پیری چوار چوونی و ڕۆژ دوا ئەو کەوتنە چوومەوە بۆ پیرەمەگرون. کۆڵت چوار نەدا. ڕۆژ. کۆڵ نایات. نەواڵا. ئەوەنەم پیرەمەگرون خۆشەیە لەو قەناعەتەیام لە لوتکەکەیەوە بەرمەوە دیوی ئەم دیوی دوکانەوە هیچم لێ نایەت. ئیشەڵڵا هەر پیرەمەگرون بووە بە پارێزراو بەشێ لە بن. ڕۆحم ئەوەنەم خۆشە یعنی هیچ کەسێک ناتوانێت لەم وەرزە ساردەیە لە مانگێکا حەوت جار بچێتە پیرەمەگرون. جا ئێمە لەگەڵ کۆمەڵی هاوڕێمانە هەر لە کورسات لە مێرگەپانەوە بەو دیوی ئەو دیوە بەیانیەک هەستاین لە بێ مابووینەوە مان بۆ نەڕۆین بزانین تا کوێ ڕۆین هیچمان پێ نەبوو هەر جلوبەرگی ئاسایی کالەی ئاسایی نەک وەکوی تو ئێوە بەڕاستی ڕۆشتین مەختێک ئاوا کە سەیریەکەی جارێ بەس ئەو هەوڵەکەی تا داخلی شاخەکەوی ساعتێکە پێچێ ئێمە تەسەوری ئەومان ناکە لە جادەکەەوە ئیتر ڕۆشتینۆمانە دوای سەرکەوتین نەختێ سەرکەوتین کە کە چوینە ناو ئاخر دۆڵ دۆڵە دۆڵەکان چوینە ناو دۆڵەکانەوە تر بەڕاستی وتم بۆ کوێ ئەچن یان هیچمان پێ نییە بۆ کوێ ڕۆن ئیتر وەڵا دووسێ کەسمان بینی خەڵکی ئەو ناوە بوون هاتنە خوارەوە گونیەک ڕێواسیان پێ بەڵێ بەڵێ بۆ ڕێواس هاتنە خوارەوە تیان سەرمەکەون لەبەرەوەی ئیتر لێرەوە زوقمی هەیە بەردەکان خلیسکە ئێوە جلوبەرگ و پێڵاوەکانتان بوون تۆ بەڕاستی نەمانوێرا نا نا بەداخەوە یانی هەر ئەو من کاتە بینیم مەترسی زۆر مەترسیدارە نا هەر بەڕاستی لە دەنگ فەسڵی جیاوازە ڕێواسیشا هەر خەڵکی دێکە قزلەر یەکێکیان لەوێ بەر بۆ بۆ ڕێواس چووبوو وەفاتی کرد و مرد هەر لەوێ. عافیگا بەس وەڵا گونیەکەی دانا چەپکێ ڕێواس یای نێ وتی ئەتوانم بڕۆنەوە بڵێ ڕێواسمان هێناوە. من سەرکەوتوم لە دیوی مێرگەپانیشەوە بەڵێ سەرکەوتوم بۆ ئەویش پیرەمەگرون. ڕێگەی خۆی هەیە بێگومان. ئەویش تەبعەن ڕێگەی هەیە بەڵام زۆر سەختە بەڵام سەختە. ئاسانترین ڕێگە ڕێگەی زێوێ ئەم ڕێگەی هەموو شاخەوانەکانە کە ئەڕۆین بۆ پیرەمەگرون. هەستت چۆنە کە ئەگەیتە سەر لوتکەکە؟ کە ئەگەمە پیرەمەگرون وازانم ئەو دەقەیە لەدایک بوو. هەستێکی هەموو خۆشە. جارێک ئەڕۆم پێش ئەوەی سوجدەیەک شوکر بۆ خوا بەرم تابلۆکە ماچەکەم ئنجا سوجدەیەک شوکر بۆ خوای گەورە ئەبەم. ئەگەر ئەوەنە خۆشە. ئیشەڵڵا مامۆستا پەیمان خوای کرد و ئێمە ڕۆژێ لەگەڵ بەڕێزت نەوەڵا. هاتین بۆ نموونە ئێمە ئا لەویا بین ئەتوانین سەحەر لەگەڵت بۆ بچینە ئاویا. پیرەمەگرون بین؟ بەڵێ. چۆن؟ بچینە سەرکەوت؟ ئاویا. با بەڵێ بزانین هەر ئەتوانین. ئەکرێت لەوێوە دەست بۆ پێ بکەین لوتکەی یا هەر هەموو یەکەم جار لە گۆیژەوە دەست پێ بکەین؟ ئەبێت لە کوێوە دەست پێ بکەین ئێمە؟ شاخەوانی هەموو کاتێ وتومە شاخەوانی بەس ئیرادەیە. وایە. شاخەوانی یەعنی ئەگەر ئیرادەو بەهێز بێ لێرەوە هەستە وەرە بۆ پیرەمەگرون هیچ کێشەت نابێ. من ئافرەتم بردۆتە پیرەمەگرون 106 کیلۆ بووە. ماشاءاللە. بە سەلامەتیش بردومە و هێناویشمەتەوە. ئینسان کە ئیرادەی بەهێز بوو هیچ شتێک مەحاڵ نیە. من ئافرەتێکم بەداخەوە هەموو شاخەوانەکانی سلێمانی پیاوەکان نازانم بۆ ئافرەتەکان هەمووی منافەسەمەکەن هەر هەمووی یعنی پێیان گەشتم لای من قسەیشیان کرد چون لە لای شیکە قسەیان کرد بەداخەوە کە ئەمە لە شاخەوانەکانی ئێمە هەیە زۆر زۆر بەداخیشەوە کە من ئەچمە مەنتیقەی هەولێر لێرەوە ڕاپۆرتم لەسەر ئەنێرێ ئەڵێم پەیمان گروپەکەی هەموو دژە تیرۆر و کۆماندۆی بە جاسوسیەت زۆر زۆر بەداخەوە کە ئەمە هەیە لە ناو شاخەوانە. هەرچەند ئەمە ڕاپۆرتم لەسەر ئەیەن کە ڕکابەرایەتیە گوایە لە من هەموو لە وەرزشێکا مەنتیقەی هەیە، بەڵام یاڕەبی بە لە دیوە جوان مەنتیقەی مێرانەکەی بەرزانە بێت. هەموومان ئەزانین مەنتیقەی بارزان شوێنێکە هەنێ شت هەیە ئێمە خۆمان هەر ئەبێ ئەو ڕێزەمان هەبێ هەنێ شت هەیە نەیکەین لەوێ وتبوویان ڕەسمی مام جەلال و ئاڵای مەغریبی بەیەکەوە بەرز کردۆتەوە ئێستش نازانم ڕەنگی ئاڵای مەغریب چۆنە نازانم من هیچ ناکەم ئاڵای عەرەب بەرزەکەمەوە تا ئاڵای کوردستان هەبێ ئاڵای هیچ وڵاتێک بەرز ناکەمەوە. لەسەر شاخی دەماوەند ئەمساڵ گەشتێکمان کردم هاوینی ڕابردوو لەگەڵ تۆڕی شاخەوانیا بێ ئۆکسجین بێ هیچ پێداویستیەکی تەندروستی کە بەداخەوە تۆڕەکە دابینیان کردبوو بەڵام ئێمەی لێ بێبەش بووین بۆ یەک قەترەی چاو ناردم نایانا بێمە بە شەرتێ سەرپەرشتیاریش بووم لەگەڵیانا ئەم تۆڕی شاخەوانی خۆمان کە لە خۆی سلێمانیا هەیە یەک حەزەکەم شتێ لێرە پێ بڵێم گوێیان لێ بێ بمبورە ئەم قسانەو پێ ئا. بڵێم لە هەموو بوارێکا بەشی خۆی چەنە چێژ و خۆشی هەیە تۆزێ گلەیشی هەیە ئێمە مانوێ ئەمڕۆ تۆ یەک شتم پێ بڵێی سەیری کە. لەم ماوەیە کەی گەشت دەکەیت با من بەیانی لێرەوە بەیانی پەیمانێکی پێ گەشتم هەیە دوو بەیانیش گەشتم هەیە. ئاها بۆ دوو کوێ بەیانی و ئەچی بەیانی نا. ناخە؟ دوو بەیانی شاخێکم دانا شاخی کونەگورگە لە دیوی سەرمۆردەوە زۆر ئاسانە ئەتوانی بەشدار بی. جا ئێستا پشتیوان لێرەیە ئەگەر وێنەگرێکم بۆ ئامادە بکا منیش جلوبەرگ ئەیەنم و لەو گەشتەیا ئەزموونێک جلوبەرگیشت ئەکەین. ئەیەمێ ئی شاخەوانی. باشە ئەمە بەیەکەوە دوایی ئیتفاقەکەین و ڕۆژێک دانێن بەیەکەوە ڕۆین باش نییە لەگەڵ گروپەکەتانە و پێم خۆشە مادام لێرە ئاوا قساکەین بچینە ناو سروشتەکە خۆشیەوە ئیتر بزانم منیش پێم خۆش تۆزێک بوو بەرنامەیەکتان کردبوو بۆ گروپی ملاین بۆ بەڕێز کاک کاردۆ لێرە سڵاو ڕێزم هەبووی بەرنامەیەکی زۆر جوان بوو حەزەکەم بەرنامەیەکی ئاواش بۆ گروپی هەزارمێرد بکەی گروپی هەزارمێرد نۆ ساڵە دروست ئەوە بووە. منە وەعدەت هەیە من بۆت دەکەم باش. باشە ئەوە لێرەوە منە وەعدەت هەیە بەس کاتەکە دیاری ناکەین لەگەڵ تۆیان ڕێکەوم لەگەڵیشتانایەم باش نییە بۆی منیش حەزەکەم ئەو چێژە ببینم وە بتوانم لەگەڵ ئێوە ئەو گەشتەش ئەنجام بەم ئەیش بێنە. ئەگەر ئاخر هەردووکمان ناتوانین بەیەکەوە بین ئەتوانین؟ بۆ نەوەڵا گەر لەم هەفتە بێ بە ئومیدی خوا. ئەگەر گونجا پێڵاوت بۆ ئێنم چاکەتت بۆ بەس ئەنێرم. بەڕاستی من شتەکانم نییە. هەمووی بۆ دابین داوەتە ئەکەم. ئەڵێ لە هەموو شتێکمان پانتۆڵ عەینەکی شاخت بۆ پانتۆڵم دابین هەیە ئەکەم. پانتۆڵت بۆ ئەهێنم، چاکەتت بۆ ئەهێنم، هەموو شتێکت بۆ ئەهێنم. وەڵڵا مەمنوونە بم. کەی کاتەکەی دیاری باسی شیەکەی نەڵێن و کاک جلەکانیەوە. شتیمان مسەوەرێکمان خێرا بێ زەحمە بۆ دابنێ بۆ ئەوەی کە ئیشەڵا ئەم گەشتە دەست پێ ئێستا بکەین. لەگەڵ برادەرانیشا لەو دوو باسم کرد ئەشکەوتێک هەیە زۆر جوانە دیمەنێکی زۆر جوانی هەیە لە ناوە بەڵام ئەبێ 20 25 مەترێ بە حەبل دابەزی بۆ سەلامەتی خۆت لەوانەیە ئێمە بتوانین بەبێ حەبلیش بەڵام کە ئەچیتە ناوەوە شارێکە ئەمە لە کوێیە؟ ئەمە لە مەنتیقەی شەدەڵەیە بەڵام ئەشکەوتێکە جوانیەکەی لە حەد بەدەرە بەردەوانی هەیە بەڵام نازانم بۆ ئەم فەسڵە ئاوی تایە یان نا ناتوانم وعدی ئەوە بم چونکە ئەشکەوتەکە چاڵ احتیمال لە باراناوی تیاابێ چونکە من کە لە هاوی ناچووم بینیومە ئاو هەتا ناوەڕاستی دیوارەکان هاتووە. بۆ نمونە ئێمە ئەتوانین لەم گەشتە بەشدار بین؟ بەڵێ ئەتوانی بە حەبل دابەزی زۆر احتیاجە. بە حەبل دابەزی؟ بۆ نە کێشەمان چیە بەس پێم وابێ ئەو کەسەی کە ڕایە کێشە تۆزە زەحمەتە بێ بۆی وایە؟ هیچ زەحمەت نییە حەزەکەم بۆ خۆم مەبەستمە نامانەوێ بین بە ئەرک بەسەرتان ئەرک نییە من ئەو کاتە خۆشحاڵم کە کەسێک بێتە سروشتەوە شوێنێکی جیاوازی کوردستان ببینێ. تەواو ئێمە دواتر قساکەین لەسەر ئەرکی ئێمە ئەوەیە من کە خۆم ناوناوە سەرۆک گروپ ئەرکی من ئەوەیە خەڵک بە سروشت شاد بکەم نەک دابنیشم پۆست بەسەر خەڵکا لێم گەشتومە تەمێ و گەشتمە من ئەم دوو جار چوومەتە شاخی دەماوەند ئەم ساڵ یەکەم شاخەوان بووم لە لوتکەی دەماوەند ئاڵای کوردستانم بەرز کرد و ماچم کرد و خستمە سەر سەرم هەرچەند ئەی هاوارێک لەو دەستت ئاڵایە خۆش داگرا بێ. دای ناگرم ئاڵای وڵاتەکەمە بشم کوژن بە خاوەنە. زۆر باشە ئەی یەخوا هەر وەکو بمێنی. دوایین پرسیار بە بەس بەرزیەکەمان پێ بڵێ بەرزترین شاخ کوێیە کە لە لە کوردستان؟ لە کوردستان بەڵێ بەرزترین هەڵگوردە؟ شاخ هەڵگوردە. هەڵگوردە. بەڵێ. زۆر باشە ئێمە سوپاست دەکەین هیوای سەرکەوتنت بۆ خوازین بە هیوای ئەوەی کە هەمیشە ئەو وزە و ئەو خۆشی و چێژەی کە هاتە بۆ خۆت و بۆ چواردەورەکەشە ئەمەیان بەردەوام نیە بێ تۆزێ دڵە وەرزشیەکەت هەبێ. دڵی. ئا ئەوە ئەمە زۆر زۆر گرنگە لە زۆر باشە. شوێن یەک شتی بچووکت پێ بڵێم لە باشە. زۆر شوێن ئەڕۆم بۆ نموونە سەیتەرەکان سەیتەرەی مروورە سەیتەرەی شوێنی گەیە کە ئەمبینن ئەڵێن ئەوە مامۆستا پەیمانە ها فڵان ڕۆژ لە پیرەمەگرون ئێمەت هێنایە خوارەوە نایناسم من. ئێ تەواو ئەوە بای هەموو دنیایە. من هەموو کەس ئەزانێ لە ناو شاخەوانەکانا دڵێکی گەورەم هەیە بۆ هەموو کەسێ. دەستت خۆش بێ یەخوا زۆر زۆر بەڵام سپاس بۆ گەورەیەت ئامادەبوونت هەر زۆر زۆر بێ. خۆشحاڵ شاخەوان بووم. ئەبێ دڵی گەورە بێ بەڵێ. ئەبێ یەک ڕووشی هەبێ ئینسانی ڕاستگۆ زۆر من ئەڵێم شاخەوانی یەعنی ئەخلاق و ڕەوشت کەسی ڕاستگۆ لێرەشەوە بە هەموو شاخەوانەکان ئەڵێم هیوادارم یەکگرتوو بن سوپاس بۆ خوای گەورە وا لە سلێمانیا خەریکە ناعەدالەتی نەمێنێ هیوادارم نەژمێنێت هەنێ شتی جوان کراوە بە چای خۆمان هەمووی ئەیبینین هیوادارم لە ناو شاخەوانانیشا ئەمە ببێ هەموو شتێک یەکسان بێ هەموو شتێک ئەبێت و بەڵێ بەردەوامیش چونکە ئەبێت. لە گەشتی دەماوەنددا هاوکاری زۆر بووم لەم تۆڕەیا بەڵام تاکە کەس کە ڕێزلێنان و شەهادەی وەرنەگرت من و چوار ئەندامەکەم بووین کە هەر چوارمان چووینە لوتکەی دەماوەند بەداخەوە بە بۆنەی هەنێ شاخەوانەوە لەبەروی کوڕێکی کەرکوکم لەگەڵا بوو کە ئێمە ئەڵێن کەرکوک قودسی کوردستانە یعنی قودسی کوردستانە لەسەر ئەوە ئێمە هیچمان وەرنەگرت بێبەش بووین لەوە ئەوانەی کە نەشهاتبوونە لوتکە وەریان گرت ئێمە وەرمان نەگرت. ئێستا تۆ مەبەستە کەسەکەی بەڵام ناوی شارەکە هێنی ئەوە ئەد شتێن شاری لەسەر سلێمانی و نیە. تۆڕی شاخەوانی تەواو. هەر سەرکەوتوو یەخوا بن هەر دەستان خۆش بمێنیت بێ زۆر زۆر سپاس سپاس من بۆ ئامادەبوونت. ڕووبەڕوو ڕەخنەکان مەگرم. دەستت گلەیی خۆش بێ زۆر بێگومان لە سپاس. هەموو بوارێکا هەیە هیوادارم و باش کرێ. هەقیش وایە کە گوێ بگیرێت لە گلەییەکان لەمە بەدوا ئاگاتان لە دڵی مامۆستا پەیمان زیاتر بێت چون خزمەتی زۆری کردوە دەستت هەر خۆش بێ بمێنی زۆر زۆر ئیشەڵا سپاس. قوربانە سپاست بم زۆر ئەکەین. سپاسی ئێوەکەم سپاس مەمنونم. بۆ تۆ ئێمەش دەست خۆش. ئەو سپاستان گەشتەش ئەکەین. ڕێکخەن. بە ئومێدی دڵنیابەوە خوا. من پێم وتی وەعدم مایت. مادام ڕێکی دەست نەخەن خۆش. پۆستان لەسەرەکەم. نا نا دەست خۆ بە دڵنیابە کە من لەگەڵتایم باشە دەست خوا خۆش. خەریکی خۆت جیاکەیتەوە منیشی داوەت کردووە مامۆستا. باشە گەر هاتی بەسەر چاو هەردووکتان دەعوەتی بۆی حەبلەکە تۆ بچۆ تەسەورەکەم بتوانی. ئیشەڵا زۆر مامۆستا باشە. بە پەیمان کۆڵ منیش بە لەگەڵ. حەبل لە خۆمی بەسمەی بمە خوارەوە تەواو. جا ئەی تێبگە. قوربان سپاس دەکەم ئیشەڵا. دەست خۆش بێ زۆر زۆر خۆ سپاس. ناڕوا پەخش. بەڵێ بەڵێ زۆر زۆر سپاس دەکەین یەخوا هەر بمێنی.